یەکەم جار قەلبم وەردەبۆوە کەپم خینی لێدەهات لە تەمەنی 7 ساری، هەر دکتۆرم دەکرد هەر دەیگۆ هیچ نییە، هەتا شەوەکی لەگەر بابم چوینە خەستەخانەی ڕاپەڕین، لەوێ 2 شەو ڕۆژێک ماینەوە، گوتی کەم خینت کەمە بڕۆ خەستەخانەی نانەکەلی. لەوێن دەرێ مانگێک علاجی کیمیاییم وەرگرت، دوای ئەمنیان ناردەوە مارێ، هەر علاجی کیمیاییم وەردەگرت بۆ ڕۆژ ناڕۆژێک، دوای بۆ 2 ڕۆژ جارێک، ئەوها لە بوو. ئێستا 5 سارە، نزیکەی 2 سار دەبێ علاجی کیمیاییم لەسەر ڕاگیرایە، هیچ علاجێکی بەکار نەهێنم. کەم خوای گەورە پشت و پەنام بوو، دوای حایلەکەم بەهێزیان دەکردم، بەخۆمم دەگوت چادەمەوە ئیشاڵڵا بەهێز بووم. وەڵا پشت بەخوای گەورە بەستن، ئەمن حایلەکەشم لەگەرم بوون، بەخۆشم بەهێز بووم، بەخۆم دەگوتەوە چادەمەوە زوو، هەتا سەریدا زاڵ بووم چابوومەوە.